بارانبارین شەپۆلێکی بارانبارین لە دەریای ناوەڕاست و و هاوکات هاتنیشی لە دەریای سوور بۆ ناوچەکەمان. ئەمشەو و شەوی هەینی لەسەر شەمە شەپۆلی بارانبارین لە بەشێکی ناوچەکانی هەرێمی کوردستان دەست پێ دەکات. لە درەنگانی ئەمشەو بەدواوە لە تەواوی هەرێمی کوردستان ان شاء اللە بارانبارین لە ناوچە جیاوازەکان دەست پێ دەکات. بەپێی پێشبینییەکان لە ئەمشەوەوە تاوەکو نیوەڕۆی ڕۆژی دووشەممە لە ناوچە جیاوازەکانی هەرێمی کوردستان ناوبەناو بارانبارینی مامناوەند بۆ بەهێز دەبارێت لەگەڵ ڕوودانی هەورە گرمە و هەورە بروسکە و لە بەشێکی ناوچەکانی سنووری هەولێر و دهۆک و ئیدارەی ڕاپەڕین لە ئەمشەو تاوەکو نیوەڕۆی ڕۆژی دووشەممە لە هەندێک کاتدا بارانبارینی بە لێزمە دەبارێت، ئەگەری ڕوودانی لافاو ئەگەرێکی بەهێزە و سەبارەت بە کۆی گشتی ڕێژەی پێشبینیکراوی باران کە ببارێت لە 10 ملم تاوەکو 70 ملم دەبێت، لە هەندێک ناوچە ڕەنگە بارانی زیاتر ببارێت بەتایبەتی ناوچە شاخاویەکان و ناوچەی جیاجیای سنووری هەولێر و دهۆک و ئیدارەی ڕاپەڕین و پلەکانی گەرما بەراورد بە ڕۆژانی ڕابردوو بە ڕێژەی پێنج بۆ هەشت پلەی سیلیزی دادەبەزێت و لە سبەینێ ڕۆژی شەممە و ڕۆژانی داهاتوو بە تەواوی سەرما دەست پێ دەکات، هاوڵاتیان پێویستیان بەوە دەبێت ئامێرەکانی گەرمکەرەوە بەکاربهێنن. لە نیوەڕۆی ڕۆژی دووشەممە بەدواوە لە هەرێمی کوردستان کەشوهەوا بەرەو سەقامگیر دەبێتەوە. بەڵێ لە سبەینێ ڕۆژی شەممە بەدواوە وەک باسم کرد هاوڵاتیان پێویستیان بەوە دەبێت ئامێرەکانی گەرمکەرەوە بەکاربهێنن و جلوبەرگ و پۆشاکی گەرم ئیتر بە تەواوی لەبەر بکەن.